بەناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاءاللە. بەڕێزان، دیسانەوە منی هاتمەوەین لە خزمەت ئێوە و پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ بەڕێزانەکە یەکەم جارە و channel ە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهات موئین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێ و channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵای تەنشێ چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەڵێ ئازیزان، چونکە من زۆر ڕێز لە کامنتەکان و داواکاریەکانی ئێوە دەگرم، ئەمڕۆش هەموێ باشترین VPN بە ئێوە بناسێنم، چونکە هەروەکو کە هەندێ هاوڕێ گوتی تیان کە VPN ەکانی بەلاش کە لە ماوەکانی ڕابردوو بەکاریان دینا، بە تایبەتی بوو MetaMask و Trust Wallet و هەروەها PancakeSwap و BabySwap، ئێستا کەلکیان نەماوە و بە کەلک نایەن. جا من ئەمڕۆ باشترین VPN بە ئێوە دەناسێنم بۆ ئەوەی ئێوە بوو swap ەکان و هەروەها بوو wallet ەکان بەکاری بهێنن، بۆ ئەوەی بەڕاستی بتوانن بە ئاسانی کارەکانتان تێپەڕینن. ناوی VPN ەکە ئازیزان، من هەم بە سیستەم هەم بە مۆبایلیش بۆ ئێوە شەرحەکەم بۆ ئەوەی ئێوە بتوانن ئەم VPN ەی بەکاری بهێنن. ناوی Setup VPN. باشە، هەر بەم شێوەیە کلیکیەکەیت کە خۆم یەکێکم لەو کەسانەی کە ئەم VPN ەی بەکاردێنم و هەتا کوێستا کێشەم نەبووە. کۆمپیوتەرە بۆ مۆبایلیش بۆ ئێوە شەرحەکەم. کلیک لەسەر یەکەیت و لێران هەروەکوای بینن بۆ extension ی Google Chrome لێرانە من download م کردو، هەروەکوای بینن لەسەرەوە، و دەتوانن ئێوەش download ی بکەن بۆ ئەوەی بۆ کڕوم بەکاری بهێنن. بەڵام بۆ مۆبایل ئازیزان و دواتر تەنها پێم وایە جیمەیلێکی ئەوێ کە جیمەیلیە دەنێ و بە ئاسانی ناونووسی نەکەن. بۆ مۆبایلی شار بە هەمان شێوە ئازیزان، دێنە لێرانە من هاوشێوەی مۆبایلی بەکاردێنم، ئەچنە ناو Play Store ی مۆبایلەکەتان. نەزانم هەتاکو چەند ئەم VPN بوو ئایفۆن دەبێت یاخود نە، ئێوە تاقی بکەنەوە و بزانن، لەوانەیە بوو iOS یاخود ئایفۆنیش ببێت. لێرانە بە هەمان شێوە Setup VPN search ەکەیت، کلیک لەسەر یەکەیت. ئاگادار بن ئازیزان، VPN ەکە بالوگاکەتان پێشان بدەم، سێ بازنەیە، بازنەیەکی ڕساسی، سەوز و شین. ئەمە چونکە من لێرانە بەشداریم کردووە، open ەکەم و ئێوە setup ئەکەن. کاتێک کە setup تان کرد، open ەکەن، لە خوارەوە ئازیزان create new account هەیە. باوەی کەمێک گەورەکەم. باشە، create new account، account ێکی دروستەکەی. لێرانە تەنها جیمەیلێکی ئەوێ، لەسەرەوە وشایەکی نهێنی کە لە capital و small پێکات بێ و لە خوارەوە دیسانەوە هەمان وشەی نهێنی دووبارە ئەەکەیتەوە و ئەم سێ بوشایە پڕەکەیت و register ەکەیت، ناونووسینەکەیت. یەکەم جار کاتێک کە ناونووسینت کرد، لەوانەیە ئیمەیلێک بوو جیمەیلەکەت بچێ. ئەگەر ئیمەیلەکە چوو، بچوو ئیمەیلەکە بکەوە و verification ی بکە. ئەگەر ئیمەیلیش بۆ جیمەیلەکەت نەچوو کە ئاساییە. کاتێک کە ناونووسینت کرد، sign up ەکەیت. لێرانە من بەو جیمەیلەکە ناونووسینم کردووە و هەروەها وشەی نهێنی کە دایتمان VPN ە و دواتر login ەکەی. تۆش بە هەمان جیمەیل و هەمان وشەی نهێنی کە ناونووسینت کردووە، 5 1 2 3 4 5 وڵاتی باش دەدەتێ کە من یەک بەخۆم بەریتانیای بەکاردێنم. دەتوانێت لێرانە چالاکی بکەیت و بە ئاسانی بەکاری بهێنیت بۆ ئەوەی تۆ بتوانانی بچیتە ناو swap ەکان و هەروەها Trust Wallet یاخود هەر شوێنێکی تر. ئەمە یەکێکە لە باشترین VPN ەکان. بۆیە من ڕێز لە داواکاری ئێوەم گرت و هاتم ئەم VPN ە بە ئێوەم ناسان کە یەکێکە لە باشترین VPN ەکان و بەخۆشم بەکاری دەهێنم. بەڵێ ئازیزان، ئەم ڤیدیۆش لەسەر داواکاری ئێوە بوو. هیوادارم ئەم ڤیدیۆ بۆ ئێوە بەسوود بوو بێ. هەر ڕەخنە، comment، پرسیارێک هەبوو، لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتیوب بووم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر. هەمووتان بەخوای گەورە ئەسپێرم، خوا یار و پەنای ئێوە بێت، خواتان لەگەڵ.